هەواڵم زانیارەکانتان پێشکەش دەکەم سەرەتا ژناو نیشانەکان. لیستی موچە ڕادەگەنرێت و زانیاری لەباری دابەشکردنی دوو موچە ئاشکرا دەبێت. هەر کەسێک بەم جۆرە جلوبەرگە وێنە بڵاو بکاتەوە سزا دەدرێت. بڕیار دەدرێت ئەم شوێنانە لە هەرێم بەیەک جاری دابخرێن. ئەمڕۆ ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان لەبارەی موچەوە کۆبووە و بڕیاردرا لیستی موچەی مانگی دوو بڵاو بکرێتەوە و دەست بە دابەشکردنی بکرێت. ئەمڕۆ چوارشەمە ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی مەسرور بارزانی و بە ئامادەبوونی قوبات تالەبانی جێگری سەروەزیران کۆبوونەوە و لە کۆبوونەوەکەدا دوا پێشاتەکان سەبارەت بە بابەتی موچەی مانگی شوباتی 2024 گفتوگۆی لەبارەوە کرا و بڕیاردرا لیستی موچەی مانگی شوبات بڵاو بکرێتەوە. بە پێی زانیارەکان دوای ئەوەی وەزارەتی ئیدارەی عێراق موچەی مانگی سێ نارد دوا بە دوای موچەی مانگی دوو موچەی مانگی سێ دابەش دەکرێت. ئەمە لە کاتێکدا پێشتر مەسرور بارزانی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان ڕایگەیاند لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بڕیارێک لە بەرژەوەندی خەڵکی کوردستان دەدەن. وەزیری ناوخۆی حکومەتی هەرێم لە ڕێگەی نووسراوێکەوە ڕایگەیاندووە هەر کەسێک بۆ هەر مەبەستێک جلوبەرگی فەرمی لە تۆڕە کۆمەڵایەتیەکان لەبەر بکات لێپرسینەوەی یاسایی لەگەڵ دەکرێت. ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆی حکومەتی هەرێم لە بەیاننامەیەکدا نووسیویەتی لە پێناوی پاراستنی شکۆی ئەفسەر و کارمەندانی هێزەکانی ئاسایشی ناوخۆ کە بەرپرسن لە پاراستنی سەر و گیانی هاوڵاتیان پێشکەشکردنی خزمەتگوزاری گشتی قەدەغێ بە جلوبەرگی سەربازی بۆ هیچ مەبەستێک جگە لە ئەرکی فەرمی ئەفسەر و کارمەندان ڤیدیۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بکەنەوە. ڕاشی گەیاند ئەگەر بەشداری لە هەر چالاکیەک بکەن پێویست بە جلوبەرگی فەرمی لە دەرەوەی کاتی داوام لەبەر بکەن و ئەو چالاکیە لە هەر کەناڵێکی میدیایی یان تۆڕی کۆمەڵایەتی پیشان بدرێت پێویستە ڕەزامەندی سەروی خۆیان وەربگرن. هەر کەسێک بۆ هەر مەبەستێکی دیکە جلوبەرگی فەرمی لەبەر بکات و لە تۆڕە کۆمەڵایەتیەکان خۆی نمایش بکات لێپرسینەوەی یاسایی لەگەڵدا دەکرێت. حکومەتی عێراق لە بڕیارێکدا ڕایگەیاند هەتا ڕۆژی 37 ئەمساڵ دەبێت سەرجەم کەمپی ئاوەرەکانی عێراق لە هەرێمدا بخرێن. حکومەتی عێراق لە ڕێگەی وەزیری کۆچ و کۆچبەرانەوە بڕیاریدا هەتا ڕۆژی 37 ئەمساڵ دەبێت سەرجەم کەمپی ئاوەرەکانی عێراق لە هەرێمدا بخرێن و بگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆیان لە ناوچەکانیان و هەر کەسیش نەگەڕێتەوە مافیمانەوەی لە کەمپ نابێت چونکە کەمپەکاندا دەخرێن و نابێت کەسی تێدا بژی. ئەم بڕیارە لە کاتێکدایە کە بەردەوام باس لەوە دەکرا حزبێکی دیاری کوردستان لە هەرێم ژمارەیەکی بەرچاوی ئەم ئاوارانە لە هەڵبژارنەکاندا لە بەرژەوەندی خۆی بەکاردەهێنێت و عێراق دەیەوێت تا سی مانگی حەوتی داهاتوو کۆتایی بە کەمپی ئاوارەکان لە هەرێم بهێنێت. هەواڵ و زانیارەکانم پێشکەشکردن هەر شاد بن.